پەیوەندی کردن بە یەکێتی نیشتیمانی کوردستانەوە. لەو چوارچێوەیەدا ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی کرد لە ئازاد حەبیب کاکە ناسراو بە ئازاد ساڵەیی، کادری پارتی دیموکراتی کوردستان لە قەزای دووبزوو مەهدی ئەحمەد مەولود ناسراو بە مەهدی ئەحمەد ئەشایەر کە 26 ساڵە پێشمەرگەی پارتی دیموکراتی کوردستان و پەیوەندی کردنیان بە ڕێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیاند. ئەو کادیرانی پێشووی پارتی ئاماژەیان بۆوە کرد بە ئەوپێی یەکێتی تاکەلایەن کە لە پێناو ڕزگارکردنی خاکی کوردستان و ئازادی گەلی کورتیا دەکۆشێ و دەستیان لە پارتی کێشایەوە و پەیوەندیان بە ڕێزەکانی یەکێتیەوە کردو دڵنیان لەم حیزبەدا دەتوانن باشتر خزمەت بکەن و ئەوەی لە بەرژەوەندی نەتەوەی کوردایە جێبەجێ بکەن. لی حزبیم لە ناو پارتی دیموکراتی کوردستان کادیر بووم لە لێژنەی ناوچەی دووبس. لەسەر ئەو کار و کردو و ڕەفتارانەی کە ئەو برادەرانە دەیان کرد، لەسەر ئەو ئیش و کارە جوانانەی کە بە ڕێز پارێزگاری محافظ ئەیکرد کە ناشرین دەکرا لەگەر لەسەر زۆر هەڵوێستی تر، من ئەوە ماوەیەکی زۆرە بیر لەوە دەکەمەوە. ئایا کورداتی چۆن دەبێوا بکرێت؟ ئێمە ئەگەر پشتی یەکتری نەگرین، بە ئیشە جوانەکان بە دەستخۆشی لە یەکتر نەکەین، بە ئیشی باش نەڵێین، باش بە خراپ بڵین خراپ، چۆن دەبێ ئێمە لەم تەنگشەی ئێستا کە تیایدان ئێمە دەرباز بین؟ هۆکاری زۆر هەبوون، یعنی من وای لە من کرد، یعنی ئەو سیاسەتە چەوتەی ئێستا کە پارتی دەیکات هەر لە سەرەتاوە دژایەتی یەکێتی نیشتیمانی کوردستانی کردووە. سوپای تورکیا هێناوە سەر پێشمەرگە یەکێتی نیشتیمانی کوردستان، دوای ئەوە حکومەتی بەعسی هێنا بۆ سەر یەکێتی نیشتیمانی کوردستان. ئێستاش ئەوەی کە کراوە بەڕای من هیچ جیاوازیەکی لەگەڵ ئەوەی پێشوانیە، یعنی ڕێکەوتن لەگەڵ تورکیا و ڕێکەوتن لەگەڵ گۆڕان کە لە سەرەتای دروستبوونی گۆڕانەوە هەتاکو پێش مانگێک ئەوەی گۆڕان بە پارتی کردووە، ئەوەی گۆڕان بە پارتی کردووە، باوەڕ ناکەم لە هەموو عرفێکا دەرسوو بە ئێستا ئەوان لەبەر بەرژەوەی شەخسی خۆیان دەست دەکەنە ناو دەست گۆڕان و ڕێکەوتنی لەگەڵ دەکەن. من لە پرسیارەکەم لە گۆڕان ئەوەیە، برادەرانی گۆڕان، ئێوە کە پارتی دیموکراتی کوردستان ئیتیفاقی استراتیژی لەگە یەکێتی نیشتیمانی کوردستان کرد لەبەر سێ چوار کورسی مەسیرەکەی گەیشت بە مرۆ، ئێوە چاوەڕێی چی دەکەن؟ دوای ئەوە یعنی نازانم خەندەقێک کە لە هەولێر لێ ئەدرێ بە چ مەرامێک بە چ مەبەستێک. پێشمەرگەیەکی کۆنی پارتی بووم، 26 ساڵ پێشمەرگە بووم، بە بێدابڕان لەگە پارتی بوومە. ئێستەش گەڕامەتەوە ناو ڕیزەکانی شۆڕشی یەکێتی نیشتیمانی کوردستان، زۆر بە شانازیەوە بە پێشمەرگەیەکی ڕووتی یەکێتی پێشمەرگە من هەر پێشمەرگەم، و ئێستەش بە ئەندامی مەڵبەند وەرگیراوم. مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی